نەمردم ئەم سەفەرەش چەرخی کۆنی دانەسواو لە چارەی ڕەشی سەفوەت گەلێکی کەی پێ هەس. لە تەمەنی چوار ساڵیدا تووشی گرانەتا بووم و وڕێنەم بە مەکتەبەوە ئەکرد. باوکم وتی شەرت بێ ئەگەر چاک ببیتەوە ئەتخەمە بەر خوێندن. چاک بوومەوە و وەک گوێگر بردمیە قوتابخانە و ئیتر بەردەوام بووم تا دوو بڕوانامەی دکتۆرام بەدەست هێنا و زیاتر لە 90 کتێبم نووسی. بەڵام لەگەڵ ئەوەشا خوێندنەوە لەو ماڵانە بووین، لەو ژوورانە بووین بەو حاڵە. عیزەدین مستەفا ڕەسووڵ، کوڕی مەلا مستەفای سەفوەت، کوڕی حاجی مەلای دێلێژەیە. ساڵی 1934 لە گەڕەکی دەرگەزێنی سلێمانی لەدایک بووە. زۆر منداڵ بووە کە لە حوجرەکەی باوکی، مەلا مستەفای سەفوەت، دەستی بە خوێندن کردووە. لە دوای تەواوکردنی ناوەندی، بۆ خوێندنی شەریعە چۆتە بەغدا، لەوێ تێکەڵ بە ڕێکخستنەکانی حیزبی شیوعی بووە، ئیتر لەو دەمەوە لە کوردایەتی دانەبڕاوە و بە درێژایی ژیانی دووچاری گێرمە و کێشەی زۆر هاتووە. لە بەغدا و شام و باکۆ خوێندویەتی. ساڵی 1963 لە یەکێتی سۆڤێت بڕوانامەی دکتۆرای بەدەستهێناوە، ساڵی 1965 گەڕاوەتەوە بۆ کوردستان و چۆتە شاخ و بووە بە پێشمەرگەی حیزبی شوعی، بەڵام دوای ساڵێک مانەوە لە بارەگای بارزانی بە هەوڵی مەلا مستەفا بۆتە مامۆستا لە زانکۆی بەغدا و لە بەشی کوردی دامەزرێندراوە پلەی زانستی پرۆفیسۆری بەدەستهێناوە لە دامەزرێنەرانی یەکێتی نووسەرانی کوردە و بۆ ماوەی 25 ساڵ سەرۆکی ئەو یەکێتیە بووە. پڕۆفیسۆر دکتۆر عیزەدین مستەفا ڕەسوڵ لە یەکەم خولی پەرلەمانی کوردستان لە ساڵی 1992 لەسەر لیستی یەکێتی نیشتیمانی بووە پەرلەمانتار، ساڵانێکی زۆریش مامۆستای زانکۆ بوو، لە پاڵ ئەوەشدا توێژەرێکی ورد و نووسەرێکی بەبڕشت بوو، خۆی دەیوت هێشتا زۆر پڕۆژەی ماوە، بەڵام مەرگ مەودای نەدا و ڕۆژی سێی تشرینی یەکەمی 2019 لە تەمەنی 85 ساڵیدا کۆچی دوایی کرد.